هەڕەشەیەکی ئەمریکا ترسی خستۆتە نێو دڵی هەموو لایەنەکانی شیعە. واشنتۆن چیتر خۆی پێنەگیرا و ڕوبەڕوو هەڕەشە لە پەرلەمانی عێراق دەکات. دوجار ئەمریکا کۆتایی بە گفتوگۆکانی پشپەردە هێنا ڕوبەڕوو هەڕەشەی گەیاندە لایەنە شیعە عێراقیەکان کە ئەگەر پرۆژەی یاسای حەشدی شەعبی تێپەڕێنن چاری سزایەک دەبن پێشتر نمونەتان نەبینیوە. ئەمەش لە دانیشتنی نێوان موحسین مەندەلاوی و هەڵسوڕێنەری کاروباری باڵوێزخانەی ئەمریکا وێنێ لە باڵخانەی پەرلەمان باس کرا. هەڕەشەکە ئەوەندە کاریگەر بوو وای کرد دەنگدان لەسەر پرۆژە یاساکە لە کارنامەی سبەی دانیشتنی پەرلەمانی عێراق دەربهێنرێت. کەواتە بۆچی ئەو یاسایە بۆ ئەمریکا هێڵی سوورە؟ پرۆژە یاسای نوێی حەشدی شەعبی کە خوێندنەوەی دووەمی لە پەرلەمان بۆ کراوە دەسەڵاتێکی زۆر دەداتە حەشد. شان بەشانی وەزارەتی بەرگری بودجەیەکی زۆری بۆ تەرخان دەکرێت. ئەکادیمیایەکی سەربازی تایبەت بۆ پێگەیاندنی چەکدارانی دەبێت. ئاوکات فەرماندەکەی پلەی وەزیری پێدەدرێت. ئەمریکا پێی وایە هەوڵەکە ئێرانی لە پشتە. دەیەوێ سوپای پاسدارانێکی نوێ لە عێراق دروست بکات. بۆیە بە هیچ جۆرێک ئامادە نییە قبوڵی بکات. خۆ ئەگەر پەرلەمانی عێراقیش بوێری بکات یاساکە تێپەڕێنێت ئەوە دەرگای گەردەلوولی سزاکانی ئەمریکا بەڕووی خۆیدا دەکاتەوە.